کامە ئەمڕۆ دەیان گەنجی گوندەکانی ڕزوار و چیا سرخ و کانی پەموتەنورە لە بەردەم شارەدەی خۆرەتووی سەر بە شارۆچکەی خانەخین خۆپیشاندانێکیان ئەنجامدا. ئەو گەنجانە ئاماژەیان بۆ دەکرد کە کاریان نیە و لە سنووری گوندەکانی ئەوان نەو دۆزراوەتەوە، بەڵام ڕێگەیان پێنادرێت کار بکەن و هاوکات بەرپرسانی حکومیان بەوە تۆمەت بار دەکرد کە خەڵکانی ناوچەکەی دیکان هێناوە بۆ کارکردن. ئەمە سم کۆمپانیە سم بیرە نەوتە ئیشی لێگەن داوای کارەگەین لە دەوری ڕزوار لە چیاسووری و ڕزوار دوای بڕە کرێگاریان ئاوردە لە زاخۆ لە کفری لە سمود لە دەربەنیخان یەک کەسی گوندەکەیان سوودمەند نەکردێ لەوێەوە بگشیوە واسدەەوە تەلەفۆن تا ئینەگەن. ئێمە هاتووم خو گوندی ڕزوار و کانی پەموتە نورۆ ئەوانەی کە دەوروبەری ئەو کۆمپانی نەوتەک ئیشمانەیە لەوێ بۆ هاتم خو کرێکار ئیشکەین لەوێ بۆ ئەم گەنجانە هیچ پارێکیان نێ لە گرفانە بۆ داوای حەقی خۆیان هاتوون بۆ کرێکاریان ئەوان چوون لە دەرەوە کرێکاری ناوردووە بۆ واسە واسەکاری هەیە بە تەسکی حزبی دامەزراوە. ئێمە لە ئاوایی ئێمە سوودمەەوێنە هیچ دی ئێمە خۆمان خەڵک ئاوایەکەین پێکەس یەمەتیان نییە هەمووی خەڵکی دەرەکیە گشتی ئاوای کاری پم و ڕزوارە تەنورێ بۆ نمونە ئیدارە ئەمە ناحەقیە پێویستە خەڵکی ئاوایەکان تاعین بکرێت نەک خەڵکێک لە خانەقین و لە شوێنەکانی دیکەوە شارزای ئەوان لەکی شارزا بوو بابە ئەمەلیان گەرگە کرێکاریان گەرگە کارباچیان گەرگە هەشتێکیان گەرگە لەم خەڵکە هەیە. بەڕێوەبەری شارەدەی خۆرەت و ئاماژەی بۆەوە کرد کە زیاتر لە 500 کەس داواکاریان پێشکەش کردووە بۆ کارکردن. لە کاتێکدا کۆمپانیا نەوتەکان تەنیا 25 کەسێکیان دەوێت. باسی ئەوە شێکرد کە ئەوان بە هیچ شێوەیەک واستەیان بۆ هیچ کەسێک نەکردووە و هاوکات بە شێوەی قورعە ناوەکان هەڵدەبژێرن. خەڵکێکی زۆر ڕووی تێکردووین قورعەمان کردووە لە بینی 530 کەسە 25 کرێکار دەرچوو بۆ خۆ قورعەیە بۆ لێدانی بیرەکە وەروە چەند کۆمپانیایەکی تریش لە داهاتووە دێن محاولە ئەەکەین کەوا خەڵکی گوندەکە و دەوروبەر جێگە بکەینەوە لەو کۆمپانیایە. دیارە بێگومان ئیشەکان کەما ئەوە خەڵکەکە زۆرە بۆ مەبەسە هەنی خەڵکی شاتووە لەگەڵ کۆمپانیای لێدانی بیرەکە دیارە ئەوانە فەنین و هەروەها ئیش و کارەکە ئەزانن بۆیە ئێمە توانین بڵین خەڵکەکە لەگەڵ کۆمپانیەکەاتە زۆریان کە ئەژنەبین و هەروەها زۆریشیان لە هەولێر و دهۆکەواتون دیارە ئەمانە فەنین و لە ئیشەکە ئەزانن بۆ یە محاولەمان کردووە سیڤی ماوەر گرتووە ئەو خەڵکانی کەەوە لە منتقا ئەو ئیشانە بزانن محاولەکەی بخینە جێگەی ئەوان و ئەوانشی نەزانن ئیشەفەنیەکان دیارە ئەو پێویستی بە خەڵکی تایبەتی خۆی ئێمە ناتوانین دەستکاری ئەو ئیشانە بکەین. ماوەی چەند ساڵێکە کۆمپانیای گەنەڵ ئێرەنجی لە سنووری گەرمیان کار دەکات و بلۆکێکی بیرەنەوتەکانی چیاسورغی داوەتە پیتۆڵ و ئەویش لە ڕێگەی کۆمپانیایەکی چینیەوە کار بۆ لێدانی بیرەنەوتەکە. بەڵام خەڵکی گوندەکانی سنووری چیاسورغ کە هاوسنووری کۆماری ئیسلامیێرانن دەیانەوێت بۆ خۆیان کار لەو بیرانەدا بکەن. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.